سڵاوتان لێبێ خۆشەویستان، خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێ لەگەڵتان ئەبم. بەرنامەی ئەم جارە باسی یەکێک لە فەرموودە پیرۆزەکانی پێغەمبەری خواکەین کە باسی دایکەکە سێ جار ئەنجا ناوی باوکە بات، واتە پێگە و شوێنی دایک یانی سێ بەرامبەری باوک گرنگترە. ڕاستە دایک و باوک هەردووکیان زەحمەتکێشن، هەردووکیان خۆشەویستی لە ڕادەبەدەریان هەیە بۆ ئێمە، بەڵام بەپێی فەرموودەکە پێگەی دایک باس دەکەین، بزانین هاوڵاتیان لەسەر پێگەی دایک چیمان پێڵێن. بۆچی ئێستا گەنجی ئێستا بەعام پێی شەرمە لە فەرمانگەکەی یاخود لە بازاڕ یاخود لەو شوێنە گشتیەکان لەگەڵ دایکیا بێ کە بچێتە دەرەوە؟ هەندێکی دەبینین زۆر خراپ مامەڵە ئەکا، ئەمانە پەیوەندی بە چیوە هەیە؟ پرسیار لە هاوڵاتیان ئەکەین و وەڵامی ئەوانیش وەرەگرین. وەڵایی دایک میهرەبانیە. دایک واتە هەموو ژیان. لێرەوە دەڵێم دایک گیان زۆر زۆرم خۆش دەوێی. بەهەشت لەژێر پێی دایکە. دایک مانای عەتف و حەنان و خۆشەویستیە. دایک واتە نیشتیمان. مناڵێکی ساواش ئەگەر دایکی نەبێ هەر پەککەوتەیە، یەکسانە بەرامبەر بەو پیرەی کە لەسەر جێگا کەوتووە، چونکە نازی هەڵناگیرێ. خۆم بە خۆشبەخت دەزانم کە دایکم ماوە لە ژیانا. کە دایکە نەبوو هەتیوی. دایک پێناسە ناکرێ. ئەرکی باوک و دایک تا مردنیش ئەچیتە ژێگڵەوە هەر واجبێکە بەسەر شانمانەوە. لە دایک و باوک بەو لاوە ئیتر هیچ کەسێک نییە کە دڵسۆزی مناڵ بێت. کە وشەی دایک ئەبیستی چی بە خەیاڵت دێ؟ یەعنی دایک واتە هەموو ژیان، هەموو شتێکە دایک لە ژیان. یانی ئەگەر دایک نەمێنێت واتە ژیانێ نامێنێ، چونکە تۆ ماڵەوە ینی ڕووناکی ماڵەوە لەسەر دایکە. ڕاستە مردنی باوک ناخۆشە، بەڵام ئەگەر باوکێ نەمێنێت زۆر پێتەوە توانم بڵێم دیار نییە، بەڵام دایک شیرازەی ماڵەوەیە، شیرازەی تەواوی هەموو ماڵەکە، چونکە چیتە ماڵەوە سەیرەکەی شیرازەی ماڵەوە بە تەواتی تێک چووە. زۆر جار کە چوویتە ئەچیتە ماڵەوە یەکسەر بانگی دایکەکەی یەکەم جار. بە دڵنیاییەوە کاتێ ئەچینە ماڵەوە لەگەڵ دەرگاکە چیژەوە یەکسەر ئەڵێی دایکە ناڵێی باوکە، تەواوی ئەتوانم بڵێم کەسەکان بەو شێوەن. وەڵایی دایک میهرەبانیە کە دایکێ نەما حساب کە عەرز و عاسمان یاوێتی لێک. دایکت ماوەتەوە؟ بەڵێ. الحمدللە. چیت هەیە بۆ دایکی خۆت؟ وەڵایی هەر خۆشەویستیم بۆی هەیە. خۆشەویستی. ئارە وەڵا. دایک واتە کۆڵەکەی ماڵ، ئینسان بە باوکەتی و ناوێ بەس بە دایک، کە دایکت لە ژیاندا نەما هیچ خۆشی لە ژیان نامێنی بەڕاستی، یانی تا یەکەم جار کە دەچیەوە ماڵەوە پێش هەموو شتێک حەز دەکەی دایکت ببینی. یەکسەر بانگەکەی ئەڵێ دایە لە کوێی؟ بەڵێ بە تاکید دایک زۆر زۆر گرینگە لە ژیاندا. باشە چیت هەیە بۆ دایکی خۆت؟ لێرەوە دەڵێم دایە گیان زۆر زۆرم خۆش دەوێی. خوا لێت نەسێنێ ئیشەڵا. من وەکو خۆم باوکم نەماوە لە تەمەنێکی زۆر مناڵیە، تەمەنی لە پۆلی سێی سەرەتایی بووم کە باوکم نەماوە. دایکم شوێنی باوکیش و دایکیشی بۆ گرتوومەتەوە، یعنی دوو مەسئولیەتی زۆر گەورەی خستە سەر شانی. یعنی بە نەبوونی دایک ئەڕوخێیت کەسێک، یعنی دایک حەزەکات دایم مناڵەکەی زۆر لە خۆی باشتر بێ، حەزەکات خۆی نەخۆش بکەوێ بەس مناڵەکەی هیچی لێ نەیەت. باشە کە لە نزیکی دایکتەوە بی پێی ئاسوودە بی لە ڕووی دەروونیەوە؟ بەڵێ زۆر، بە ڕۆیتەوە ماڵێک سەر هاواری دایک، بانگ لە دایکەکەی مەسەلەن ئەو نازە بەسەر دایکاکەی و دایک لێو قبوڵەکات، هیچ کەسێک وەکو دایک نییە. زۆر جار ئەڵێن ئینسان هەرچەنە گەورە بێ بەڵام کاتێک کە دایکی بینی خۆی بە مناڵ ئەزانێ و دایکەکەش ئەم کەسە گەورە هەر بە مناڵی ئەبینێ. وایە بە تەئکید، چونکە دایم مناڵ دایم وەک هەرچەنێک گەورە بی لەبەرچاو دایکتا هەر مناڵی، هەر مناڵەکەی جارانی، یانی هەستەکەی ئەو سۆزە کە دایک تێیاتێ وەکو مناڵێکی بچوک تەسەروفات دەکەی لەگەڵیا. کە ناوی دایکە بن چی بە خەیاڵت دێ؟ من خۆم دایکم نەماوە. خوا عەفوی کە لەگەڵ مردوویە ئیشەڵا. چەنێکە نەماوە؟ 96 وەفاتی کردووە، چەند 14 24 ساڵە. باشە ئەو کاتەی کە لە ژیان بوو لەگەڵ پەیوەندیتان لەگەڵ دایکت چۆن بوو؟ پەیوەندیمان زۆر باش بوو. ئێستایش یانی هەر بیری لێ ئەکەیتەوە خەیاڵی ئەکەی؟ بە تەئکید بە تەئکید. دایک مانای عەتف و حەنان و خۆشەویستیە. دایک واتە نیشتیمان. دایک واتە دایک نەبێ نیشتیمانیشە نییە. زۆر جار ئەڵێن کە ئەچیتەوە بۆ ماڵەوە یەکەم کەس کە بانگی کەی بانگی دایکە. بەڵێ. ئەمە چی دەرەخات؟ دایک پیرۆزە، پێش هەموو پیرۆزەکانی ژیانە. دایک زۆر گەورەیە، هەموو ئینسانێکش بە دایک هەتیوە بێ. من خۆم دایکم لە دەست داوە. ئافریکا چەندێکە لە دەستت داوە؟ دوو ساڵە. ئێستەش هەر وەکو جاران هەست هەست یانی هەست بە خۆشەویستی دایکەکەی هەستەکەی کە پێویستە؟ زۆر بە دڵنیاییەوە. هەر دەچی بۆ بۆ سەر گۆڕەکەی سەردانی؟ بەڵێ زۆر زۆربەی جار هەبووە شەوان ڕۆشتوم دووی شەو سێی شەو دایکمە بە شەویش؟ بە شەو. باشە زۆر جار ئەڵێن تا کەسێک لە دەست نەدەی قەدری نازانی بەڕاستی وایە ئەوە؟ بەڵێ ڕاستە. کە ناوی دایکە بن چی بە خەیاڵت دێت؟ کە ناوی دایکە بن پێم وایە دایک پیرۆزترین بوونەوەرە لەسەر زەویە. ئەو کاتەی کە ناوی دایکیشمە بەم وازانم شتێکم نییە بۆ وتن بۆ لەو بارەیەوە ڕاستی بێ. یانی هەستەکەی دایک پێگەی جیاوازترە لە تەواوی شتەکانی تر لە ژیان. بێگومان ژیان بەبێ دایک ئەستەمە. ئەو کەسەشی کە دایکی هەیە تا ئەو کاتەی بۆ نموونە لە تەمەنیشا بێ شتێک بێ بەنازە. ئینسان کە دوای دایکی هەتیوەکەوێ ئەوەیە نازی دایکی لەسەر نامێنێ. زۆر جار ئەوەمان بیستووە ئەڵێن بە مردنی دایک منداڵ هەتیوەکەوێ. گومانی تیا نییە ئەوە. باش ئەوە تۆ بۆچی ئەگەڕێنیتەوە ئەو ئەو قسەیە کە هەر لە کۆنەوە وتراوە؟ چونکە کە دایک نەما نازیش نامێنێ. بەڵێ کە دایک نەما نازیش نامێنێ بۆ نموونەی سا کەسێک بە تەمەنە بە تەمەن ئەڵێن پەککەوتەیە. هەر هەمان ئەو پەککەوتەیە کە مناڵێکەی سا ساوایە بۆ نموونە مناڵێکی ساواش ئەگەر دایکی نەبێ هەر پەککەوتەیە یەکسانە بەرامبەر بەو پیرەی کە لەسەر جێگا کەوتووە چکاتەی نازی هەڵناگیرێ ئەو خزمەتەی کە پێویستە لەوانەیە دەوروبەرەکەی بۆی ناکەن. خۆم بە خۆشبەخت دەزانم کە دایکم ماوە لە ژیانا بە بەراورد بەو کەسانەی کە دایکیان نەماوە لە ژیانا کە کەسانێکی خەمبارن نازانن کێشەکانیان و قسەکانیان بۆ لای کێ بەرن. زۆر جار بیستومانە ئەڵێن مناڵ کە دایکی مرد هەتیوە کەوێ وایە ئەم ئەم وشەیە بۆچی لەسەر دایک وتراوە؟ بالضبط لەبەرئەوەی دایک دەتوانێت پێگەی دایکایەتی خۆشی و هەروەها پێگەی باوکایەتی خۆشی بەکار بهێنێت و ئەتوانێت دایک لە هەمان کاتەوە ببێت بە دایک و بە باوک بۆ مناڵەکانی بەڵام باوک ناتوانێت ئەم ئەرکە بگرێتە ئەستۆی خۆی چونکە باوک بە حوکمی ئەوەی کە ئەچێتە دەرەوە لە ماڵ ناتوانێت هەست و سۆز و خۆشەویستی خۆی وەکو دایک ببەخشێ بە مناڵەکەی. کە ناوی دایکە بن چی ئەگەیەنێ لای تۆ؟ هەموو دنیا گەیەنێ بۆم. هەموو دنیا گەیەنێ بۆم. باشە زۆر جار ئەڵێن مناڵ کە دایکی نەما ئیتر هەتیوە کەوێت ئەم قسەیە بۆچی لەسەر دایک دانراوە؟ ئەی وایە تۆ کە دایکت نەمێنێ هەموو کەسێک هەبێ لە ژیانا مابێت خۆشەویستت بێت خێزانت بێ هەچ کەسێک بێ بەڵام دایک لە سەروو هەموویەتی کە دایکت نەبوو هەتیوی. گرنگترین کەسی ژیانی هەموو تاکێکە. بەڵێ بەڕای من بەڵێ. بڕواکەم ئەو شتە کەم بێت یەکێک لە دایکی هەڵگەڕێتەوە یان بە قسەی نەکا نازانم ئەو شتە شتێکی باش نیە و بڕوا ناکەم کەسێکی ئاسایی بتوانێ ئەو شتە بکا. یانی ئەوەی کە بیکات دیارە ئاسایی نیە. قسەکەیە خەلەلێگەیە ئەرەوەڵا. دایک گەورەترین شتە کە خوای گەورە یایەتی بە ئینسان. یانی نیعمەتە. نیعمەتێکی زۆر گەورەیە و بە بینین دایک لە ماڵا ئینسان دڵی خۆشە دایمە. زۆر جار کە ئەچیتەوە بۆ ماڵ یەکەم کەس کە بانگەکەی ناوی دایکە بێ دایە لە کوێی؟ تەبعەن یەکەم کەس بۆ نمونە ئەوە پرسیار لەوە کرێ و ئەگەر دیاریش نەبێ یەکەم جار هەر ئەڵی دایکم کوانێ ئەوانی تر لەوانەیە زۆر ئەو شێوەیە نەبن. زۆر جار بینیومانە خەڵکێک گەورەیش بووە یانی زۆر کەس هەیە گەورە بووە تەمەنی هەیە خۆی مناڵی هەیە بەڵام کە دایکی ئەچێتە تەمەنە و دایکی لە دەست ئەدا زۆر مانی تا متاسیرە بێت پێی. تەبعەن دایک شتێکە تر قەرەبوو ناکرێتەوە گەر نەمێنێ. هەموو تەمەنێک پێویستە بۆ. کە دایک ئەمرێ ئینجا ئینسان هەتیوەکەوێ. زۆر جار ئەوم بیستووە کە ئەڵێن کە مناڵ کە دایکی مرد هەتیوەکەوێ. بزەبت چونکە ئەو نازەی دایکی بەخشێ بە مناڵ بە مناڵەکانی. ئەوە هیچ کەسێک تر ناتوانێت. کە ناوی دایکە بن چی ئەگەیەنێ لای تۆ؟ دایک پێناسە ناکرێ. پێناسەی نیە. بۆچی هەر زۆر جار ئەبیستین ئەڵێن مناڵ کە دایکی مرد ئینجا هەتیو ئەکەوێ؟ بۆچی هەتیوی بە لەدەستدانی دایکەوە بەستراوەتەوە؟ ئەزانی خۆی چی وا لە مناڵەکە کە هەتا پیاویش بێ کە دایکی دایک لە کاتە سەختەکانا هاوارت یانی هەستەکەیت لە پشتە کاتی ناخۆشت بۆ خۆشەکا هەتا ئەگەر باوکشت نەبێ زۆر جار دەڕوا کاسپیت بۆ ئەکا یانی بەس بتژیێنێ زۆر خوێندکارمان هەیە لە زانکۆکانا لە خوێندکاری ئیبتیدائی بڵێین دایکیان ڕۆژانە ئیشەکا و مناڵەکەی لە مەکتەبایە لە زانکۆایە. کە ناوی دایکە بن تۆ چیت هەیە بۆ ئەو وشەیە؟ وەڵا ناوی دایک پیرۆزە زۆر زۆریش. دایکت ماوە تۆ لە ژیان؟ دایکم ماوە بەڵێ. الحمدللە. دایکیشم ماوە باوکیشم ماوە. الحمدللە هەر تەمەن درێژ بن. زۆر جار بیستومانە ئەڵێن ئینسان کە دایکی نەما ئەنجا هەتیو ئەکەوێت. بۆچی ئەم وشەی هەتیوی بەستراوە بە دایکەوە؟ وەڵا دایک ئەرکی زۆر زۆر بەسەر تۆیە یانی زیاتر لە باوک چونکە دایک شیرین ترێکە لای چی ئەو لای بێ لای کوڕ بێ لای کچ بێ لای هەرچیێ بێ دایک زیاتر پەروەردەی کوڕ زیاترەکە باوک ینی. لەوانە زیاتر ئیشی دەرەوە بکە عنی ئیشی ناو ماڵ نەکە عنی. پەیوەندە بەهێزەی دایک و مناڵ هەیانە باوک لەگەڵ مناڵا زۆر نیەتی. نیەتی کەمی هەیە لەبەرێ چونکە پیاو سەرقاڵە بێ بە ئیشی دەرەوە بڵێین ئافرەتیش لە ماڵە سەرقاڵە بێ بە مناڵ و ماڵ و مناڵەوە چونکە ئەوەیە. زۆر جار من بینیومە کەس ینی خەڵک هەبووە گەورەیش بووە تەمەنیشی کردووە هەتا سەریشی سپی بووە بەڵام کە دایکی لەدەست داوە زۆر کاریگەر بووە زۆر متەئسیر بووە زۆر بە کوڵ بۆی گریاوە. وەڵای دایک ئەرکیش گرانە یانی دایک یانی زۆر باشە دایک چونکە وەکو زۆر شیرینە یانی لای هەموو ئیسانێکی کە دایکی ئەبێت تا ئەو ڕۆژە دایک و باوک دایک و باوک بەڕاستی هەر شیرینە. دایکت ماوە یان لە ژیانا نەماوە؟ لە ژیانا نەماوە بەڵێ. دەی خوا عەفوی کا. چەنێکە لە دایکت بڕاوی؟ وەڵا 2010 عەمری خوای کرد. دەی خوای گەورە عەفوی کا. کە ناوی دایک ئەبەن تۆ چی بە خەیاڵت دێ؟ وەڵا هەموو خۆشی دنیا. بیری دایکت ئەکەی ئێستەش؟ جا وا بیرم کبەرە وەڵا بیری ئەکەم. زۆر جار ئەڵێن کە مناڵ دایکی مرد ئیتر هەتیو ئەکەوێ. بۆچی هەتیوی بەسراوە بە دایکەوە؟ ئەخی دایکە دایمە زۆر دڵسۆزە بۆ مناڵ دایمە لەلایەتی ئەزانێ چۆن هەڵەسێ چۆن داک چۆن دائەنیشێت زۆر جار ئیتر ئیشی خۆیەکە بەیانی ڕۆ ئێوارەیە تۆ بەس دایک بە بەردەوامی لەگەڵ مناڵ بە بەردەوامی لەگەڵیایەتی شەو و ڕۆژ. دایکت ماوە لە ژیان؟ نەماوە. خوای گەورە عەفوی کا. سپاس. کە ناوی دایکە بەن چ هەستێکت هەیە یانی چت بە خەیاڵ؟ هەستێکی زۆر زۆر گەورە و بەڕێزە بین. هەست گەورەیە. ئای چۆن دایک گەورەتر. باشە زۆر جار بیستومانە ئەڵێن مناڵ بە لەدەستدانی دایک هەتیو ئەکەوێ بۆچی هەتیوی بەستراوە بە مردنی دایکەوە؟ وەڵاهی خۆی ئەزانی چی دایک پیرۆزە دایک زۆر گەورەیە زۆر پیرۆزە بۆ ئینسان دایک بەڵێ. تۆ چەنێکت لەدەست داوە دایک؟ من 94 بەڵێ. ئێستایش هەر بە خەیاڵی ئەوساوە بیر؟ هەموو ڕۆژێک. قەت دڵت بۆ لێی داوە؟ هەموو ڕۆژێک ئێستا ئەچم بۆ مزگەوت یەکسەر فاتحە بۆ ویژە خوێنم. یەکسەر یانی ئێستاش دوعای خێری بۆ؟ هەموو ڕۆژێ هەموو دەقەیەک نەک هەموو دەقە نا بڵێم هەموو دەقە بەس هەموو ڕۆژێک چەنەها جار بیرمەکەوێتەوە فاتحەی بۆ نێرم. نەوەڵا. خوا عەفوی کا چەنێکە نەماوە؟ وەڵا دەبێ پێنج ساڵە بێ. پێنج ساڵە ئەی وەکو جاران بیری ئەکەی؟ ئارەوەڵا. باشە بۆچی زۆر جار ئەبیسین ئەڵێن مناڵ بە لەدەستدانی دایکی هەتیو ئەکەوێ؟ خوا ئەکەوێ بەس ئەو بە باوک زیاتر. بە باوک زیاتر بۆچی بە باوک؟ باوک پشت و پەنایەتی هەموو شتێکێتی. ئەی دایک؟ دایکیش هەر پشت و پەنایەتی بەس باوک باشترە. بەڵام بەڵام حەدیسێکی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم باسی پێگەی دایک ئەکا سێ جار ناوی دایک ئەبا ئەنجا ناوی باوک ئەبا ئەمە چی دەرەخات لەسەر دایک؟ وەڵا ئەوە دەرەخاکە دایکیش زەرورە و باوکیش زەرورە. کە ناوی دایک ئەبەن چ هەستێکت هەیە؟ یەعنی هەستێکی وەکو هەم وەکو دایک و کوڕ هەم وەکو یەعنی هەستێکی زۆر زۆر خۆشم هەیە کە دایکم ماوە و دایکم یەعنی وەکو بڵێی هیچ پێناسەیە ناتوانم بیکەم یەعنی بە وشە ناتوانم بە دەربڕین تەعبیر لەو خۆشەویستیەکەم کە هەمە بۆی. زۆر جار ئەڵێن مناڵ کە دایکی لەدەستدا ئەنجا هەتیو ئەکەوێ بۆچی هەتیو بوون بەستراوە بە لەدەستدانی دایکەوە؟ ئەخر دایک ئێستا ئەلبێرتۆ کامۆ فەیلەسوفێکی فەڕەنسیە وجودیە ئەڵێ من لە نێوان دایکم و حەقیقەتە دایکم هەڵەبژێرم یعنی یعنی ئەو کە لە هەموو مانایەکی ئینسانیەت لە ڕۆ فەلسەفیەکەەوە هەزمی کردووە گەڕاوەتەوە هەموو مانای فەلسەفیەکانی کردوتە قوربانی دایکی. زۆر جارە بیستین کە ئەوترێت منداڵ کاتێ دایکی لەدەستدا ئەنجا هەتیوەکەوێ. بەڕاستی ئێستا ئەبینین کە گەورەکانیش کە خۆشیان تەمەنیان کردوە بەڵام کاتێ دایکیان لەدەستەدەن هەست بەو بەو بێتاقەتیەکەن یانی لە دڵەوە ئەیانسوتێنێ کە دایکیان لەدەستەدەن ئەمە نیشانەی ئەوەیە کە دایک ئەو سۆزە و ئەو عاتفە گەورەی کە ئەیدا بە بە منداڵ جیاوازە لە لە سۆزی باوک یاخود خوشک یاخود کەس و کاری تر چونکە بە بەردەوامی تەعامولی دایک لەگەڵ منداڵ و لە ماڵەوە بە یەکەوەن زۆرترین کات بە یەکەوەن بەڵام ڕەنگە باوک هەرچەندە زەحمەتکێشە هەرچەندە خۆشەویستیەکی زۆری بۆ منداڵ هەیە بەڵام لەبەر ئەوەی زیاتر لە ڕۆژا لە دەرەوە کارەکات بە شەویش مدەیەکی کەمی منێتەوە دیسان دەبێ ئیسراحەت بکا بۆ بەیانی جارێک تر خۆی ئامادە بکاتەوە بۆ کارکردن کەمتر پەیوەندیەکەی وەکو دایک بەهێزە بەڵام ئێمە باس لەوەکەین کە دایک چەند بە گەورەییەوە پێویستە بۆ ژیانی ئێمە ئێمە بەردەوامە بین ئەچینە لای ناوبڕێک و ئەگەڕێینەوە لاتان. لە دوای ناوبڕەکەوە ئەگەڕێینەوە لاتان ئەپرسین بزانین کاتێک وشەی دایک گوێمان لێ دەبێ ئەبێ چ هەستێکمان هەبێ بۆ ئەو وشەیە. بۆچی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرموودەکانیا سێ جار ناوی دایکی بردووە ئەنجا ناوی باوکی بردووە؟ بۆچی گەنجی ئێستا هەندێکیان وەکو پێویست ڕێزی دایکیان ناگرن یاخود. قسەیان پێ دەڵێن یاخود بۆڵە بۆڵیان بەسەرا ئەکەن هۆکار چییە؟ ئەمانە لەگەڵ هاوڵاتیان تاوتوێ ئەکەین ئێوەیش لەگەڵمان بن و بینەری بەرنامەکە بن. هەمووی ناڵێین بەس بەگشتی هەستەکەین گەنجی ئێستا کەمتر لە ڕووی دێ لەگەڵ دایکی بچێتە بازاڕ بچێتە شوێنێکی گشتی یان کەمتر وەکو جاران ڕێزی ئەگیرێ هەستت بۆم شتە کردۆتەوە؟ بە دڵنیاییەوە ئەوە گەڕێتەوە بۆ کۆمەڵگە یانی کۆمەڵگەی ئێمە خەرکە وردە وردە وای لێت شتێک یانی عایلە ببێت بە عەیبە ئەوەی کە من خۆم بەدیم کردبێت یانی سێرەکەی لەگەڵ هاوڕێکان یاخود بڵێ نەک دایک بڵین لەگەڵ خوشکیش بۆ نمونە ئاست پێی ئاسایە لەگەڵ هاوڕێکی کچی بچێتە شوێنێکە بچێتە کافتریاک دانیشە بەڵام پێی عەیبە لەگەڵ خێزانەکەی خۆی لەگەڵ خوشکەکەی خۆی یاخود لەگەڵ دایکی خۆی بچێتە دەرەوە لە شوێنێک دابنیشێ. بۆ ئەبینین ئێستا گەنجی ئێستا زۆرینە هەمووی ناڵێین بەس زۆرینە وەکو پێویست قەدری دایک و باوک زۆر ناگرێ بەتایبەتی دایک. وەڵایی ئەوە خۆ پەروەردەشیان باشە بڵێ ئێمە پەروەردەمان خراپ بووە یەوان باشیش بووە بەڵام گەنجی ئیسا ئەم ئەنتەرنێتە خراپی کردووە. ئەنتەرنێت وای لێ کردووە. ئەنتەرنێت و پۆبجی و. ئێستا هی وای هەیە ڕەنگە ڕووی نەبێ لەگەڵ دایکی بێ بۆ بازاڕ. وەڵا بێ زۆر بە شانازیەوە بێ بۆ بازاڕ لەگەڵێ. ئارە وەڵا. ئیسا پۆبجی خۆشتەوێ لە دایکی. ئیسا ئەمانە جیلی پۆبجیان پێ ئەڵێن. ڕەنگە زۆر جار لەبەر پۆبجی و یاری کردن توڕە بێ لە دایکی خۆش. ئارە وەڵا لە دایکی لە باوکی ئیحترامی دایک و باوک ناگرن. ئێمە لە مەکتەب بووین نە قەڵەمان بۆ کڕا نە دەفتەرمان بۆ کڕا نە خزمەتگوزاری ئاوامان نەبوو نە قەمسەڵەیەکی جوانمان نەبوو گەنجی ئیسە چی بۆ نەکراوە. دایک و باوکی ئێستا هەمووی بۆ فەراهەم کردووە. هەموو شتێک هەموو دایک و باوکێ خۆی کردووە بە قوربانی مناڵەکەی و مناڵەکەشی ئاوە بووە بە جیلی پۆبجی و گیریان خواردووە لە ماڵەوە داوای ئەنتەرنێتی لێکا یەک سەعات ئەنتەرنێت نەبێ ماڵەکەی بۆ جێڵێ هەڵناسێ لە خەو ئیش ناکا پێگەی ئەڵێ ئیش نییە ئیش هەمی بەتەمایە کاکەڤاڵ لاچێ و بچێتە جێگاکەی کاکەڤاڵ بە بە 30 ساڵ خزمەت گەیشتووەتە ئەوێ ئەمە ئەوێ لە جێگاکە هەڵسابێ بە مەحافز. بە گشتی ئێستا گەنجی ئێستا تۆزێ پێی شەرمە لەگەڵ دایکی یان لەگەڵ باوکی یان لەگەڵ خێزانی بچێتە دەرەوە بچێتە شوێنێکی گشتی. ئەوە مەسەلە کۆمەڵگایە یانی ئەوە عەیبەی بۆ چیە گەر لەگەڵ دایکت بچی یا لەگەڵ خوشکەکەت بچی بازاڕێکیان لەگەڵ بکەی جەوێکیان پێ بگۆڕی زۆر ئاساییە بەلایەوە. ئەزانی شەرمەکە چیە ئەگەڕێتەوە بۆ هۆکارێک وەکو ئەگەڕێتەوە بۆ کۆمەڵگایەک لەبەر چی لەبەرەوەی دایکی هەرێکێک لە ئێمە لەوانەیە تۆزێک لە تەمەنا بێت و کۆمەڵگای ئێستا و تەکنۆلۆژیا وای لە ئێستا کردووە کە لەگەڵ دایکا زۆر ناتوانانی بێتە دەرەوە لەوانەیە تۆ دایکت لە بازار بێتە دەرەوە یان خۆی بڕوا دەرەوە بۆ هەدیەکە بۆ کڕە قەمیسێکە بکڕێت تۆ بەدڵێ نییە ئەڵێ ئەه ئەمەی کیس ئەم سەردەمەیە ئەم تەنها هۆکارەکەی ئەوەیە گینا هیچ عەیبێک نییە و هیچ شتێک نییە بە ناوی عەیبە وەک ئەو پەڕی شانازی تۆ لەگەڵ دایکتا بڕۆیتە بازاڕ یان شوێنێک. باشە بۆچی گەنجی ئێستا بە گشتی جۆرێ لە شەرم کردنی تیایە کە لەگەڵ دایکی بچێتە شوێنێ لەگەڵ دایکی بچێتە بازاڕ یانی وەکو پێویست ئەو ڕێزەی کە ئەو شوێن و قەدرەی دایکەیەتی ڕێزی ناگرێ هۆکار چیە بەڕای تۆ؟ لەوانەیە مەشغوڵی حەیات بێ، لەوانەیە بێ ئیشی بێ، لەوانەیە کابرا خۆی مەشاکلی تری هەبێ، بەڵام ئەوانە هیچیشی موبەڕیر نین بۆ ئەوەی کە ئینسان لەگەڵ دایکیا لەگەڵ باوکیا خراپ بێ. زۆر جار ئەڵێن دایک کە ئەو کەسە ئەچێتەوە ماڵەوە یەکسەر یەکەم کەس بانگیەکە دایکە بەدوای دایکا ئەڕێ چونکە وەک جۆرێ لە پێویستیاتە. بە تەئکید وایە. ئەکەوێتەوە سەر هەڵوێستی کەسەکان لەم ڕۆژەیا ڕێز کەم بۆتەوە. چ بۆتە هۆکاری ئەوە؟ تۆڕە کۆمەڵایەتیەکان بە دەرەجەی یەک. بەڵێ. فەرموودەی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم باسی پێگەی دایک ئەکا کە سێ جار ناوی دایک ئەبا ئەنجا ناوی باوک ئەبا ئەمە چی دەرەخا لەسەر دایک؟ واتە دایک سێ لەسەر چواری کۆمەڵگایە جارێک ئەوە کە دایکتە جارێک ئەوەی کە ئافرەتە و دواجاریش جارێکیش کەش ئەبێتەوە بە خێزانێ. یەکێ لە هۆکارەکان ئەوەیە بریتیە لە تەکنۆلۆجیا، بریتیە لەوەی کە سیلەی ڕەحم خۆش هەست و سۆز لە بەینی دایک و مناڵەکانا نەماوە و ئەو مناڵانە تا ڕادەیەکی زۆر زۆر یانی بێ ڕەحم بوون، بێ هەست بوون. تەکنەلۆژیا دووری خستوونەتەوە لەو لەو هەست و سۆزەی دایک. بالضبط لەو پەیوەندیەی نێوان دایک و مناڵ زۆر زۆر دووری خستوونەتەوە. ئێستا زۆربەی زۆری مناڵەکانمان ئەچنە ژوورێکەوە ئایپادێکیان پێیە و تەواو نەک هەر لە دایک لەگەڵ دایک بەڵکو لەگەڵ چواردەورەکانی خۆشیانا هەمان هینیان هەیە. من نیعمەتێکی گەورە. گەنجی ئێستا هەندێکی هەندێکی ئەبینین جۆرێ لە شەرمی تیایە لەگەڵ دایکی بچێتە فەرمانگەیەک یان لەگەڵ دایکی بچێتە بازاڕ یان هەندێکی هەیە خوانەخواستە قسە بە دایکی ئەڵێ جۆرێک لە لە یانی ڕێز و. تەقدیر بۆ دایکی دانانێ هۆکار چیە ئێستا هەندێکی وای لێ هاتوە؟ ئاستی بیرکردنەوە و ئاستی ڕۆشنبیری کەسەکەیە گینا هیچ کەسێک ئەگەر ئەوە شتەی هەبێ بەرامبەر دایکی ناتوانێ نەبێ. لە شارێک بۆ شارێک، لە گەڕەکێک بۆ گەڕەکێک، لە بنەماڵەیەک بۆ بنەماڵەیەک، لە ماڵێک بۆ ماڵێک، هەتا لە نێوان دوو کەسیشا، دوو ئەندامی خێزانێکشا ئەگۆڕێ. ئەو ڕێزە خۆی لە ئەساسەوە بێ فێر بکرێ ئەو مناڵە چۆن ڕێز لە دایکی ئەگرێ، یا جاری وا هەیە دایکەکە توندوتیژە ئەو مناڵە چی بکات. زۆر جار ئەبینین هەندێک لە گەنجان وەکو پێویست ئەو ڕێز و تەقدیرەی دایکیان ناگرن، هەیە لێی توڕە ئەبێ لە ماڵەوە، هەیە قسەی پێ ئەڵێ، هەیە بۆ نموونە یانی ناتوانێ ئەو زەحمەتەی کە دایکی بۆی کێشاوە بیبینێ، هۆکار چیە هەندێک لە گەنجان وا تەعامول ئەکەن؟ هۆکاری ئەم مۆبایلەیە، هۆکاری ئەم فەیسبووکەیە، ئەمانەیە، هەمووی هۆکاری ئەوەیە. ئێستا بۆ ئەوە ئەوە چۆن کاریگەری ئەکاتە سەر ئەوە؟ وەڵاهی مناڵ لە ئێستا لە مناڵی لە دووهەزارەکان بە دواوە هیچ نییە، ئێستا من خۆم مناڵم هەیە 9 ساڵە، باوەڕ ناکەم لەوانەیە 100% لەوانەیە حەزی لە ئایپادە حەزی لە مۆبایلە یعنی بەڕاستیەکەی سەردەمی ئێمە ئەو شتانە هەر نەبوو بەخوا ئێستاش حەزم خۆم حەزم لێ نییە بەس مناڵەکەم حەزی لێیەتی زیاتر حەزی لە ئایپادە بەخوا حەزی لە مۆبایلە بەڕاستی بۆ خۆم حەزم زۆر لێی نییە. ئەبینین هەندێ لە گەنجان هەندێکیان وەکو پێویست ڕێزی دایکیان ناگرن لێی توڕە بن بۆڵە بۆڵی بەسەرا ئەکەن بۆچی گەنجی گەنج نازانن کە وەختێ ئەزانن کە بیرەکەن و کە وەختێ کە چوونە تەمەنەوە. کە دایکیان لە دەست دا. کە دایکیان لە دەست دا و کە خۆیان مناڵیان بوو ئەو کاتە بیرەکەن و. باشە چ نەسیحەتێک هەیە وەکو دایکێک چ نەسیحەتێکت هەیە بۆ گەنجەکان ئێستا؟ وەڵای ئەو گەنجانە هەر ڕێزی دایک و باوک بگرن. لە دایک و باوک بەو لاوە ئیتر هیچ کەسێ نییە کە دڵسۆزی مناڵ بێت. هیچ کەسێ نییە لەم سەر زەویا وەکو دایک و باوک دڵسۆزی مناڵ بێت. بۆچی گەنجی ئێستا هەندیکیان وەکو پێویست ڕێزی دایکیان ناگرن قسەیان پێ ئەڵێن بۆڵە بۆڵە کەن. ئێستا ڕاستت پێ بڵێم ئێستا ئەو ڕێزەی کە بڵێن تەمەنی منا هەبوو بۆ دایک و باوک ئێستا ئەو ڕێزە نییە ئێستا هەموو کەسێ مەسەن دنیا پێشکەوتووە خەڵک هەوڵەیە بۆ شتی زیاتر چەند یعنی باوک و دایک خزمەتی مناڵەکە بکەن ئێستا ئەڵێن ها کوڕی فلان کەس فلان سیاری پێ کوڕی فلان کەس وا لە فلان وڵات یانی دنیا پێشکەوتووە وەکو جاران نەماوە. هەندێکی هەیە ئەو ڕێزە نەماوە وەکو جاران. هەندێکی هەیە پێی عەیبە لەگەڵ دایکی بێتە دەرەوە پیاسەیەکی پێ بکا. هەیە منی ئەڵێم منیش ئەڵێم هەیە هەیە بەڵام ئەو ئینسانانە هەرچەند حسابی ئەوە کەن پێشکەوتوون بەڵام من بە دواکەوتوویان نەزانم. نەقسیان هەیە. ئەرە وەڵا دایک هەر چۆنێ بێت دایک یانی ئێستا من خەفەتی ئەوە خۆم کە یانی چاک خزمەتم نەکردووە لە کاتی چونکە بە گەنجی ئەمری خوای کرد حەزمە کرد چەنها ئێستاش مایە بە کۆڵ بمگێڕایە. گەنج خۆی کەوتووە خۆیان کەوتون هیناکە ئیمانەکە قایم نییە لایەنە ئیمان زەعیفیان. ئەرە وەڵا ئیمان زەعیفیان ڕەحمیان نییە و شتیان نییە بە دایک و باوک. باشە بۆچی ئەگەڕێنیتەوە هۆکار چییە خەڵکی ئێستا؟ ئەم زروفەیە ئەم زروفەیە وای لێ کرد زەمانەی زوو هەشتاکان وانەبوو هەمووی باوک و دایکی خۆی ویست بکات. ڕێز و تەقدیری ئەگەر یانی دایک و باوکێک نەبینی لەسەر شەقام فڕێ درابێ یان لە لە با بڵێن خانەی بەساڵاچوون. وەڵا هاوساکان وانە بوو ئێستا وای لێهات ئەم زەمانە وای لێهات. باش ئەم زەمانە بۆچی زۆربەی شتەکان ئاوا خراپ بوون بەڕای تۆ چی چ شتێک گۆڕاوە ئەم شتە ئاوا لێهات؟ وەڵا ئیتر زروفی بێ ئیشیەکەی و هینەکەی و کەم دەرامەتیەکەی و بۆی بەخێو ناکری و ئارەوە. ئەتوانرێ بوترێ یەعنی ئەوانیش ناکەن نابێ بگاتە ئەوەی یەعنی لە دایکیان توڕە لەوەچێ منیش هەر بەش بە حاڵی ژیانی خۆم ئەو توڕەبوونەم هەبوو بێ یەعنی نایشارمەوە بەڵام ئەکرێ ئەو گەنجەش هەنێ پاڵنەری دەروونی هەبێ لە بۆ نمونە فەراغی ئیشی هەبێ فەراغی و بۆشایی هەبێ کە بە باشی پەروەردە نەکرابێ فەراغی زۆر شت یەعنی ئەو هۆکارەکە یەعنی باش نەبێ بۆ دایکی. حەدیسێکی پێغەمبەری خوایە صلی اللە وسلم باسی پێگەی دایک ئەکا کە سێ جار ناوی دایک ئەبا ئەنجا باوک ئەمە چی دەرەخات؟ من وەک پێشووتریش وتم یانی دایک واتە تەواوی ژیان کە کە دایک بەهەشت لە ژێر پێی دایکە یانی دایک هەموو شتێکە لە ژیان. حەدیسێکی پێغەمبەری خوا هەیە صلی اللە علیە وسلم سێ جار باسی دایک ئەکا ئینجا باوک ئەمە دەری ناخات کە دایک پێگەیەکی زۆر پیرۆزتری هەیە زۆر گەورەتر. ئینسان ئەبێ بیر لەوە کاتەوە کە کە ئەمرێ بە ناوی دایکیەوەی نێژن لەبەرئەوەی لە دایکی یەتە دەرەوە ئەی ئەو ئیحترامیەوە نەگرێ خۆی بێ ئیحترام ئەبێ. لە ئیسلامە پێغەمبەر صلی اللە علیە و سلم کە باسی دایک ئەکات سێ جار ناوی دایکە با ئەنجا باوک ئەمە چی دەرەخات؟ ئەمە گرنگی دایکە گرنگی دایکە لە ماڵەوە یانی گرنگیەکی زۆر زۆری هەیە لە چاو تاکەکانی خێزان لە ناو ماڵەوەدا. پێگەی ئەو قورسترە و قورستر و بە بەهاترە لە چاو تاکەکانی کە وەکو برا و خوشک و باوکەوانە. بەهەشت لەژێر پێی دایکە یانی ئەوەی کە دایک ئەیکات ڕاستە باوک باج زۆرە بەڵام ئەوەی دایک ئەیکات قەت باوک نایکات. ئەو سۆزەی دایک هەیەتی جیاوازە. تایبەتە سۆزی دایک وەکو هیچ سۆزێک نیە. حەدیسی پێغەمبەری خوا هەیە کە باس لە پێگەی دایک ئەکا کە سێ جار ناوی دایکە بە ئەنجا باوک. ئەمە چی دەرەخا لەسەر دایک؟ ئەمە ئەوە دەرەخا کە دایک ئەبێ نزیکترین کەس بێ بۆ زەلام یانی بۆ هەموو کەسێ. ئەمە ئەوە دەرەخا کە دایک دڵسۆزترین کەسە بۆ مناڵەکانی بڵێین. بۆچی ئێستا ئەبینین گەنجی ئێستا هەندێکی خراپ ڕەفتارەکا لەگەڵ دایکی قسەی پێ ئەڵێ لێی توڕە ئەبێ بۆ نمونە هەندێ جار خۆی لێ ئەتۆرێنێ جۆرێ لە ئازاردانی تیایە هۆکار چیە گەنجی ئێستا وا مامەڵە ئەکا؟ هۆکارەکە کۆمەڵگایە و لەگەڵ پێشکەوتنی تەکنەلۆژیاشا ئیسا زۆربەی کات بۆ نمونە ئەو کاتە تەرخان ناکرێ بۆ دانیشتن لە کۆبوونەوەیەک بۆ نموونە کۆبوونەوەیەکی خێزانی هەمووی لە پشتی ئایپادێکەوەی ئەو کاتەی کە پێویستە لەگەڵ دایکت و باوکت و خێزانەکەتا بە عام هەمووی بەسەری بەری بۆ نموونە لە پشت ئایپادێکەوەی لە پشت تەکنەلۆژیاوە بەڵێ لە پشت تابلێتێکەوە کاتەکانی خۆتی تەواو کردووە. دایک لە ئیسلاما زۆر کات باس کراوە بە تایبەتی لە یەکێ لە وتەکانا ئەڵێ باش لە ژێر پێی دایکانایە ئەمەش ئەوە ئەسەلمێنێ کە نابێ مناڵەکان کوڕ و کچ دایک لە خۆمان عاجز بکەین لەبەرئەوەی کەسێکی پیرۆز و پێگەیەکی باشی هەیە لە ئیسلامدا. لە یەکێک لە فەرموودەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باسی پێگەی دایک ئەکا کە سێ جار ناوی دایکە با ئەنجا ناوی باوک ئەمە چی دەرەخا لەسەر دایک؟ گەورەی دایک دەرەخا گەورەی دایک دەرەخا کە چەند گەورەیە لە ژیانا بۆ تاکێک دایک هەموو شتێکە بەڕای من. تر ئەمە هەم خوای گەورەش هەم پێغەمبەریش صلی اللە علیە وسلم گەورەی دایکیان پێناسە کردووە بۆی کە خوای گەورە فەرمێ بەهەشت لەژێر پێی دایکاندایە ئەمە تەمە گەورەی دایکە. یەکێک لە حەدیسەکانی پێغەمبەری خوا باسی پێگەی دایکەکە کە سێ جار ناوی دایکە بە ئەنجا ناوی باوکە بە ئەمە چی دەرەخا لەسەر دایک؟ دیارە ئەو دایکی خۆی نەبینیوە بەڵام خۆشەویستی دایک لە ناو جەستەیا بووە، لە مێشکیا بووە، لە عەقڵیا بووە، ژیانی داگیر کردووە. دیارە ئەو نەبوونی دایکی کێشاوە بۆیە دەزانێت لەدەستدانی دایک چەنێ ناخۆشە. لە پێشەوەی دایک ئەنجا باوک چونکە ئەرکی باوک و دایک تا مردنیش ئەچیتە ژێر گڵەوە هەر واجبێکە بەسەر شانمانەوە بەسەر شانمان لێمان نابڕێتەوە چونکە هەتا ئەو ڕۆژێکە لە قیامەتیش لێمان نەپرسنەوە. لە قیامەتیش ئەوان لێ ڕەزامەند دەبێ لە خەتەرە. نابێ نا ئەینە نایەتەوە ئەرگ نایەتەوە چونکە ئەرج زۆر یانی واجبێکی سەر شانە بێ ئاگا لێی بی چونکە ئێستا نمونە ئێستا من دایکم هەیە باوکم هەیە لە سەر ماڵم لە قاتی سەرۆم خۆم برام نیە بە خۆم مەجبورم خۆ زاوان بەخوا بەخێوی ناکا حەتمەن من خۆم قسەی ڕاست ئەڵێم من پێش خوشکم بەس خۆمم براوشتم نییە بەڵێ بەڵێ ئەبێت من مەجبورم چایانم لێوە بێ چە قابیلە ئەبێ واجبیشان ئەگەر تووڕەش بە عەسەبی بێ هەر شتێکیشان هەبێ ئەبێ بیانخەینە سەر چاومان ئەی چی بکەین مەجبوری نەرەوەڵا. حەدیسێک هەیە باسی پێگەی دایک ئەکا سێ جار ناوی دایکە بە ئەنجا ناوی باوکە بە بۆچی ئەوەنە بە گرنگیەوە باسی دایکی کردووە؟ ئەخر دایک شەرتە بۆ مناڵ. ئەرە وەڵا شەرتە بۆ مناڵ. باشە بۆچی ئێستا هەموو ژیانی مناڵە. دایک زۆر بەڕێزە دایک زۆر زۆر بەڕێزە بەڵێ بە باوک هەتیوێ بەڵام بە دایک ئەگەر بڵێم دە جار هەتیوێ بڕوام پێ بکە. چونکە زۆرترین تەعامول لە ئەو زیاتر ئەو خزمەتی ئەو ئەو لاکە باوک ناتوانێت بیکا. زۆر جار مناڵ کە یەتەوە بۆ ماڵەوە یەکسەر یەکەم شت ناوی بەرێ ناوی دایکە ئەڵێ دایە لە کوێی؟ دەنماین ناوی دایکە بەڵام باوک مەسرەفی ژیانی ئەباتە سەر ڕۆژانە بەڵام دایک دائیمە هەموو شتێکی دایک دەبووی دابین نەکا. لە هەموو دەقەیەکا کە تووشی کێشە بی ئەگەر خەتاشت بێ و خەتاشت نەبێ دایک هەر پشتیوان. زۆر تەواوە زۆر تەواوە. یانی دایک یانی زیاتر وەک لە باوک پەرۆشی مناڵەکانیەتی یانی لە زۆر شتا یانی دایک زۆر کەموکوڕی مناڵەکانیشی هەیە پەردەپۆشیەکە یانی ئەو مەیلە خۆشەویستیە کە دایک بۆ مناڵەکانی هەیەتی لە زۆر یانی حەقیقەتی مناڵ یانی ئێستا جای وایە مناڵ غەڵەتیش ئەکا ئەشزانێ غەڵەتە بەڵام لەبەر خۆشەویستی بۆ مناڵەکەی لەبەر ئەو خۆشەویستیە زۆرەی کە هەیە هەر عەزەڵیە ئیتر لە هەموو کۆمەڵگایە یانی کەموکوڕیەکانی بۆ داپۆشی وەکو باوک نیە یانی باوک زیاتر یینێکی ئا توندترە بەڵام دایک زۆر زۆر میهرەبانترە یانی هەر ئەو میهرەبانیە وای لەم. یعنی لە مرۆڤایەتی کردووە دایک ڕۆڵێکی گەورە ئەبی. یەکێک لە نووسەرە گەورەکانی ڕووسی کە مەکسیم گۆرکیە بەم شێوە باسی دایک ئەکا دەڵێ، با هەموومان سەر بۆ ڕێز و گەورەیی دایک دابنەوەنین، هەر دایکە عیسا و موسا و پێغەمبەری خوا کە محەممەدە صلی اللە علیه وسلم ئەهێنێتە دنیاوە. زۆر پیاوی گەورەی دونیا هەیە هەر لە دایکەوە هاتوونەتە بوون. با وەکو پێویست ڕێزیان بگرین. ئەمەی کە بین یەکێک لە کتێبەکانی ئەو نووسەرەیە کە باسی دایکێک ئەکات. بەڵام هەرچی کتێبی دنیا کۆ بکەیتەوە پێناسەی دایک وەکو خۆی ناکات. هەرچی وتەیش بهێنین هیچی نابێتە کردەوەی باش کە لەگەڵ دایک و لەگەڵ باوکیشمانا بیکەین. لەبەرئەوە هەتا ئەتوانین، هەتا پێمان ئەکرێ و هەتا ئەوان لە ژیانن با پێگەی دایکمان بە گەورەیی ببینین شانازیشیان پێوە بکەین. پەیامی ئەمجارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.